لەسەر ئەم بابەتە قسەی زیاتر دەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر نادیە تەلعات سەرۆکی بەشی جوگرافیا لە کۆلێژی ئادابی زانکۆی سەلاحەددین ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لەلامان میوانە. دکتۆر زۆر بەخێربی زۆر سپاس شەوتان باش کە سپاسی شتانەکەین کە بەشدارن لەگەڵمان لەم گەشتەی هەواڵەکان لەوەوە دەست پێ بکەین جاران بە بیرەوەری زۆر بەمان ئەم خۆڵبارینە نەبوو ئەم خۆڵبارینە چییە بۆ دروست دەبێت لە چۆ دروست دەبێت بۆچی دروست دەبێت سەرەتا شەو باش لە بینەرانی کەناڵی کوردستان 24 خۆڵبارین هەبووە فەرهاد بە پێی توێژنەوەکانی جوگرافیە خۆڵبارین هەبووە بەڵام بە ڕادە و سریەکەی وەکو ئێستاکە نەبووە یعنی لە کۆنەوە تاکو ئێستا دیارەی خۆڵبارین هەر هەیە چونکە بە دیاردەیەکی سروشتیە لە سروشتەدا ڕوودەداتن و ئەم بەڵام ڕادەی سریەکەی و ماوەی درێژیەکەی ئەمە بە پێی دەستکاری خودی مرۆڤە چۆن واتە ئێمە سیستەمی ژینگەی زەوی سیستەمێکی تەواوە خوای گەورە کە زەوی داناوە بە سیستەمێکی ژینگەی زۆر تەواوی دانایە بە شێوازێکی مەوزون یعنی چۆن واتە هەموو ئەو زیندەوەرانی کە لە سەرگوێی زەمی دەژین بە ڕوەک و بە کەڕوو بە میکرۆبەکانی زیانبەخش و سوودبەخشەکان بە ئاژەڵەوە بە مرۆڤەوە ئەمانە هەر کەس لەمانە دەورێکی تایبەتی مندی خۆی هەیە لە سەرگوێی زەمی هەبووە بەڵێ هەبووە و دەژبێ و بەردەوامیش دەبێ و لە داهاتوو سرەکەی زیاتریش دەبێ ئایا چۆن ئێمەی مرۆڤ ئێمە تێکمانداوە ئێمە تێکمانداوە ئێمەی مرۆڤ چۆن ئێمە بە فاکتەری سەرەکی گۆڕانکاریەکانی ئاوهەوا دادەنین ئێستا ئێمە هەموومان دەزانین هەموو گوێ زەمی هەموو وڵاتانی ئۆروپی و عەرەبی وڵاتانی هەموو کەندا و وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە چێوە خەریکن بە ئەو گۆڕانکارانی کەوا لە هەموو گوێ زەمیەوە ڕوودەداتن و هەروەها ئەم لووتکە گەورانە کە دەبەسترێت چ لووتکەی داڤۆزبی چ لووتکەی غلاسکۆبی باز لەوە دەکەن کەوە زەوی و مرۆڤ بەرانگاربوونی گۆڕانکاریەکانی ئاوهەوا دەبێتن ئایا ئەو گۆڕانکاری ئاوهەوانە چین ئێمە ئەنگۆ باز لە خۆڵبارین دەکەن ئێمە زۆر زۆر دیاردەمان هەیە یەک لەوانە قەتیزبوونی هەوا واتە گەرمبوونی گوێ زەمی بارانی ترشە یعنی بارانی ترشەمانبڵێ تەمودووکەڵی پاشماوەی ئۆتۆمبیڵەکان کە ڕۆژانە هەروە ژمارەی ئۆتۆمبیلەکان لە زیادبووندایە باشە دکتۆر ینی ئێستا چارەسەر چیە ینی هەندێک لە توێژەران ئەوەندەی من دیبێتم دەڵێن دەکرێ ئەو شوێنانی بیابانن جۆرێک لە ڕۆژی لێ بچێندرێ مەمثل ڕۆژێکەکەی لە عێراغەوەندی من بیستی بێن پێڵێن ئاگوڵ ئەوە دەتوانێت عرزەکە بگرێ و دەژڕۆ هیچی شناوێتڕێ ئەمە لە ڕێ ئەمانەوە بکرێ ئەمە چارەسەرێکی ئەگەر بەردەوامیش نەبێت کاتیش بێ خۆی تەنانەت هەر ئەم ڕوەکە نییە تۆ کە باسی سیستەمی ژینگەی دەکەی باسی ئیکۆسیستەم دەکەیت کۆمەڵێک شت پێکەوە دەبی تۆ بیکەیت تۆ ئەگەر بێ هەندێک لە چاڵاکیەکانی مرۆڤ چاڵاکیە ئابوووریەکانی تەلارسازیەکانی بیناسازیەکانی ڕۆشنبیری و یعنی با بڵێن هۆشیاری کۆمەڵایەتی و هەڵسوکەوتی مرۆڤ تۆزێک توێژنەوەیەکی لەبارەوەدا بکرێت ئێمە تەبان ئەم دیاردەیەکەم دەکەینەوە واتە ینی چۆن من هاتم وەکو مرۆڤ من ناڵێم دانیشتوانی عراق هەرچەندە ئەم خۆڵبارینە بە شێوازێکی سەرەکی پەڕۆکی عێراق و وڵاتی سووریای بەخۆوە گرتووە و وەکو ئەوەی کە پێشبین دەکرێت ڕۆژی شەممە خۆڵبارینێکی تونیڕۆ لە شارەکانی عراق بکاتن خۆی ئەم دیاردەیت چیە ئەم خۆ ئەم دنکۆڵەیەکی وردی خۆڵە واتە لە شوێنی بیابانەکان دەگوازرێتەوە بە هۆی زوڵەی هەواوە لە شوێنێک بۆ ناو شارەکاندا چ ئەم دنکۆڵێش قەبارەکەی لە ڕێژەیەکی بچووکە واتە مامناوەندی و قەبارەکەی گەورەیە تا واتەوای لە دەکە چڵەکەی بۆ ماوەی دوو مەتریش کەمتر ماوەی بینین کەم دەکاتەوە واتە ئێمە ئایا تەنانەت ئەم دارێ نەخێر نەخێر ئێمە کۆمەڵە شتێک یەک لەوانە ئێمە دەبی پارست بچی دەست پێ بکەین بە پشتێنی سەوزایی پشتێنی سەوزایی چی یعنی چاندنی دار چاندنی دار باش بمبیرە دکتۆر ینی ویستم ئێستا ئەمە ڕامانە چێشێ بۆ سەر بەسەلەیەک بالە باسی هەرێمی کوردستان بکەین دەتوانین لە هەرێمی کوردستان ینی زیانی ئەم خۆڵبارینەکەم بکەینەوە بە دروستکردنی ئەو پشتێنێ کەواتە دەبێت چ بکەین لە شارەکانی هەرێمی کوردستان لەسەر سنوورەکانی هەرێم بۆ عێراق چی بکری باش لەسەر سنوورەکانی هەرێمی کوردستان بەڕای من جێبەجێکردنی پشتێنی سەوزیە ئەوەیە کەوا تۆ دەست بکەیت بە چاندنی دار یعنی ڕێژەی دارستانەکان زیاد بکەیت و ئەو دارستانە کە هەیە بیان پارێزی لە چی لەوەی کەوا لە فەوتاندن لە سوتاندن لە لێکردنەوە و هەروەها خەڵکیش تەوعیە بکرێ ڕوبەری سەوزایی لە ناو شار زیاد بکرێ
است امت من بینی و خوش نام ملاحظه شاری هولر تان کرد و نکته نان هر همو هریمی کردستان روبرکانی که باکشتوکال دا بین کراوا چیلی هاتیه امر روبرانه هموی کم بوتا و لشوینی کشتوکال کردن بوتا چی؟ بوتا دیاره درست کردنی بینا سازی هموشی ببلوکا هموش من ببلوکا و سوزایشی نونی حدیقل نو نمه پیشان خانوکانی پیشان هم روبریان فروان بو هم لخانوکا تن متریگ نو مالکه خوی بوتی درخان کرو حدیقه کو داری چنده بو باش دکتور ایو باسی پشتینی سوزایی تان کر بلام قیرانی آویش هی یعنی ببردوامی استاد ترکیه و ایران زور بی آوکانی عراق با هریمی کردستانی شو هرچند هریم باشتره اگر بزنین چون اداره آو بدین ام سوزایی پیوستی به آو هی که چی جور درخت یک ده ببروین داره که کمترین آوی بوی خوی به نسبت درخت کان خوی به زور بی دارکان يعني ببي جوازي كشو هواي كذا قدرة است إما هريمي كرسان مثلا أول كبو إنه تكاني إما دا جونزي لقلنا تكاني بابلن عراق جوازي معني إما بلي جرمان لهندي كذا برزنا بتو بشوازي وكولاتاني شاركاني عراق كذا قاتها صاروا بنزاوا أو دارني كل إما و دبي بسندري دبي برجي جرما بقريت بشوازي بي بو أو كميت واندي بتواندريت آو بدريت وها ريبازك بكار بهندريت كأمتشي بكين واتا برابيداني آو سيستم البكار بينين بو باري بكمتين آو بريك الزور لروبري سوزاي زياد بكين راست إما آيوج لهريم كردستان برو كموندة بلام إما زي قورمان هي أكر بيتو بروجي بابلين زورها بروجي زي بزي بكري إما حالمان باش و شرنیه و عتاد توانیم ترابیک تاودیری بردو خوکانی خواهیم. بالام دکتر لیره مترسی که گورد دیتا پیشو اما زور بابا رسکاوانه باسی بکین خواری عراق و ناوراس عراق ورده ورده برو بیابان بون دا چه آیا اما واناکا هلکشانی خلق لخواری عراق و ناوراس عراق و برو هرمی کردستان بله بله خوی اما که باسی لخولبارین دکین وکو دیارده که کلا گران کارکانی آو هوا دارود دا امله رده بزنیم که آو برگانی جنگی بعد زنده برگا لیسوثولا اما نه متوشی زرر زیان بودن لیرکانش تکه برانبر لهمان کد دا تو آستی آو دابزیا و دابزینی آستی آی روباری دزلو فرات لناو تکانی باشورو روش آوا و روش لاتی رخ سیلی دکا خلق پیستی با آوا و خولش دباری و تا تو آو روزانه که خول دباری تو دو هند زیاتر پیست با آوا لا كلب خامين كنا وكا مثلا استاكل باشور عراق باز لو ذكري رجي خلبارين بقات دوسات وحفتا ودو روش يعني تونو مانجي معرضة أمانة خول يعني لباري بلى حريمي كردستان دكبيتا بر شالاوي كوت كردنيكي يقدر زوري خلقوان بناو تكان أمج لسا حسابي سدبي لسا حسابي بكارينانا كاني خاكي هريمي كردستان دبي وهروها لسا أو دبي يعني إما ما ترسي خاكو أو من هي لها من كادة باش دکتر اسای او آمادهت هم باشته که کلی دوستاتو هفته و نور رو جمع دو پرسیاری شکه یعنی که وقت ورده ورده وایلی دی سال که هر هموی خال بارانی تا چن اما درجه اشش یعنی با سالانی داده ما بس دلند 2000 پیش بینی کن چیه دلند تا 2000 تیل تا 2005 پیش بینی آویده کری که و روزانی خال بار نکن بابن زیاد دکم حاکم فراد حتی خاتو زنین لا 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 نردي ولا تيجوت وكان بلى هلا سرتها برلا باردوخي سياسي كا برلا لا تيكر لا ديادي خولبارين كل العراق ده كواتا ايمادا بها شيار بين برامبر اوي كوا خولبارين دياردي كا مترسي دارا اجر زو تاوديري شي تصري بونكين اجر سياستي يا اسايش جنجيي اما بيرونكين ولا برلمان يا سي بين درنكين براستي كارسات دروز دبيت زور باشه زور برز دکتر نادیه طلعت سروشی باشی جغرافیا لا کالج آدابی زانکوی صلاح الدین گلک سپاس بو برداری کردن تن لگالی اما سپاس بویه و شادم باش باشتر زور سپاس